سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕێیانی خۆشەویستم بەخێربێن بە ڤیدیۆیەکی نوێ ئەوڕۆ vlog ێک دەکەین دەچینە بازار دەچینە دوکانی کاکە سامی پڕە لە دنیای retro gaming کەلوپەلی زۆر جوانی هەیە دەمێ پێتان نیشان بدەم هەندێک لە پارچەکان لە بۆ خۆم دەینم دەمێ collection ەکەم گەورەتر بکەم ڤیدیۆیەکی جوان دەبی و وەعدم پێدا بوون کە ڤیدیۆی جیاوازی ناوازەتان لە بۆ پێشکەش بکەم so ئەوەیە کە لەو ڤیدیۆیانەی کە لەمەو دوا زیاتر دەبی تکا دەکەم دگمەی like subscribe لە بیر نەکەن okay با بەڕێکەوین بۆ بازاڕ. ئازیزان و خۆشەویستان دوو خەڵاتیشمان هەیە دەیکەینە giveaway لە بۆ ئێوەی خۆشەویست هەر کەسێک ڵایکێک ڤیدیۆ بکە comment بنووسی لەو ڤیدیۆیە لە ڤیدیۆی داهاتوو ئینشاءاللە ناویان دەکەینە تیروپشک و هەڵیان دەبژێرین دەتوانن بچنە دوکانەکەیان دوو دیاری زۆر جوان بۆ خۆیان وەربگرن بەڵام پێشەوەی بچین دەمەوێت باسی page ی فەیسبوک و وەروەها page ی ئینستاگرامەکەیان بکەم دەتوانن لەوێ هەر بابەتێکی نوێ کە لە دوکانەکەیان ئاشکرا دەکرێ بڵاو دەکرێتەوە یاخود بەردەستە لایەن لەو page انە دایدەنێن بڕۆن follow یان بکەن ئاگاداریەوە بن چ console ێکی نوێ بەردەستە چ ئامێرێکی نوێیان بۆ هاتووە. دانیشن چای قاوەکی بینن بە ئیسراحەت گەورەترین شاشەی ماڵەتان play بکەن ئەو ڤیدیۆی لەوێ play کەن با بەیەکەوە سەیری شوێنەکان هەموو شتەکانتان نیشان دەدەم و سەریانت پێ دەڵێم بە چەندە چەند نییە سەری PlayStation 4 ئەوڕۆ بە چەندە Xbox One بە چەندە جیهازە retro یەکان بە چەندە game ەکان چیان هەیە action figure ەکان کە زۆربەتان داواتان کرد وژیر action figure ی جوانمان لە بۆ بدۆزەوە ئەوڕۆ هەرەمی باز دەکەن. خۆشەویستان کاتێ ناو بازاڕ نیشتمان ئەو شوێنەتان بینی چۆن دێ ژوورێ پێشانگەی سامیمان هەیە دێ ژوورەوە دوکانێکی پڕ یاری بەهەشتی gamer ە ئەو هەموو gamer ێک حەز دەکا لێرە بی بەڕاستی شتی زۆر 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 جوانیان هەیە ئێستا ئەوانە دانە دانە بۆتان باس دەکەم شتی زۆر ڕاقیان هەیە بۆ کەسانی حەزیان لێیە ببنە collector بۆ کەسانی حەزیان لە جیهازە retro یەکانە یاخود console ی نوێ هەموو شتێک لێرە بەدەست دەکەوێت. سەیری ئەو action figure ە جوانانە بکە کە لە چەندین ڤیدیۆ ڕابردوو باسم کردی کە من حەز دەکەم سەبر سەبر ئەشیا کۆکەمەوە دەمەوێت ببمە collector و بەشێک لە ئەشیاکانی منتان بینیوە و لە ڕێگەی کاکە سامی و هاوڕێکان ئەوڕۆ هەوڵ دەدەین شتەکانتان نیشان بدەین بۆ کەسانی حەز دەکەن ببنە collector و حەز دەکەن ئەشیای جوان کۆکەنەوە بە تایبەتیش زۆربەتان لە comment نووسیوتانە ژیر حەزمان لە lighting ی زۆر جوانە دنیای gaming لەگەڵ console تەنسیقی بکەین یەکەم شت پێتان نیشان بدەم ئەو پانکە جوانەیە کەوا ڤیدیۆ یاریەکان بە LED عەرز دەکا شتەکی زۆر زۆر جوانە 3D ەوە شتەکی زۆر جوانە ئێستا دەگۆڕێ زیاترتان نیشان دەدەم ئەو شتێک کە زۆربەتان داواتان کردبوو ئەو action figure انەیە پەیکەری پێ دەڵێن بەڵام ناوە تەواوەکەی action figure ە وەک بۆ کەسانێک کە داوا دەکەن بخۆیان بتوانن دانە دانە کۆیان کەنەوە یەکەمیشیان بێگومان باسی بکەم خۆشەویستەکەی هەر هەمووتان کاکە Kratos action figure ێکی زۆر زۆر جوانە مێزێکی جوانی gaming ت هەیە دەتوانین لەسەری دایبنێی بەو شێوازە تەورەکەی لەدەستە زۆر بە detail و بە وردەکاریەوە دروست کرایە بەڕاستی جەماعەتی anime ی لێرە خەنی دەبن لەبەرئەوەی کۆمەڵە کاراکتەرێکی زۆر جوانی anime یان هەیە داوای لێبوردن دەکەم من زۆر متابعەی anime ناکەم ناوی نامەوێت ناوی کەسیان بە هەڵە بڵێم بەڵام بێگومان assassin assassin مان هەر هەیە دانیشتیە کارەکتەری دیکەمان هەیە جەماعەتی پۆکێمۆنمان هەیە شتی زۆر زۆر جوان ئەو assassin ەش زۆر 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 جوانە لە بۆ سەر مێز زۆر جوانن یاخود ئەگەر کورسی مێزی gaming ت هەیە دەتوانی بەو action figure انە پڕیان بکەیەوە و lighting ەکیشیان لەبۆ دابنێی مەنزەرێکی زۆر زۆر جوان دروست دەکات. خۆشەویستان دوو دانەتان نیشان دەدەم کە من هەم من عاشقی کارەکتەرەکانم و هەمیش کارکتەری زۆر زۆر جوانن بە کەپسیش هەمانە شتێکی زۆر زۆر جوانە سەیر کەن. هاوڕێیانی خۆشەویستم Nathan Drake مان هەیە action figure ێکی زۆر زۆر جوانە و هەروەها بۆ فیلمەکانی Alien ئەوانەی عاشقی فیلمەکانی Alien ن کارکتەری Xenomorph مان هەردووکیان زۆر زۆر جوانن کەپسن و دانانی لەسەر مێزی بەو کەسانەی حەزیان لە یاری فیلمە شتێکی زۆر جوانە و ئەو پاکەتەشمان هەیە ئەوە مانگەکە دەسوڕێ. چەند جیازێکتان پێ نیشان دەدەم ئێستا بەو کەسانەی حەز دەکەن مەسەلەن یاریە کۆنەکانی Nintendo بکەن یان یاریە کۆنەکانی Sega ی بکەن زۆرتان نووسیوتان لە comment ژیر دەمانەوێت دەست پێ بکەین بە یاری کلاسیکەکان بەڵام نازانین چۆن دەست پێ بکەین لەبەرئەوەی مۆدیلیان کۆنە لەوانەیە لە بازاڕ بە ئاسانی دەست نەکەون ئاگام لێتانە. شتی زۆر جوانتان پێ نیشان دەدەم. هاوڕێیان سەیرکەن لێرە ئەنواع و ئەشکال جیهازی Nintendo مان هەیە Game Boy Advance Nintendo Game Boy Game Boy Color ئەوانە هەر هەمووی کار دەکەن بە تایبەتی ئەوەیان زۆر زۆر شتەشی جوانە double شاشەیە. کە Nintendo تا ئەو کەسە شانازی بەو console ە دەکات. شتەشی زۆر زۆر جوانە وە 3D شە سەیرکەن چەند جوانە و یاریەکانیشیان کێشتان نەبی هەموو یاریەکانی لێرە بەردەست دەکەوێت هەرچی یاریەکتان دەوێ لە بۆ هەر یەک لەو console انە دەتوانن لێرە بەردەستی بکەن و هەمووشی کار دەکەن شاشەکانیشیان زۆر زۆر جوانە مەسەن ئێستا یاری Super Mario ئەوە خەزن کرا یاریەکانە ناوی سەرجەم یاریەکان لە بۆ خۆتوانی بۆ شێوازە قسە یاری پێ بکەین ئەوەیان ئەوە خۆشەویستەکەی هەمووانە یاریەکانی Harry Potter ی تێدایە console ی زۆر زۆر جوانن بە تایبەتی بۆ کەسانەی حەز دەکەن دنیای کۆنەکە ببینن کاتی خۆی خەڵک چۆن یاری کردیە سەیری کەن console ەکی چەندە جوانە وە هەروەها ئامێرێکی هەیە کە زۆر سەرنجی ڕاکیشای ماوە ڕۆ زیاتر لە 25 console ی تێدایە و هەموو یاریەکانیش save کراون شتێکی زۆر زۆر جوانە و controller ەکانیش یعنی دوگمەکانیشی زۆر زۆر جوانە مەسەلەن دوو گێڕەکەش زۆر بە جوانی دانرایە و شاشەکەشی زۆر ڕووناک و جوانە. چەند action figure ێکی دیکەمان هەیە هەر لێرە شتی زۆر زۆر جوان و ئەوەیان Formula One ە سەیاقی Formula One ە شتێکی زۆر زۆر جوانە ئەوەی Top Gear یە Top Gear یەوە تانکەکمان هەیە لێرە چێ دەزانی ئەوە چیە من دەزانم ئەوە چیە بە جەماعەت لە comment لۆم بنووسن یەڵا لۆگۆیەکەش دانرایە لە فیلمێکی بەناوبانگە ئەمن دەزانن چیە بە زانکۆ دەزانن چیە لە comment ی بنووسن ئەوە تقریبا نزیک 100 نوع console. ئەها okay ئەوەش تەرهیمە 100 نوع console ی تێدایە واتە دەتوانی شریک شەکە hard ە hard ی دەستە ناوێک وەک کاسێت دەخینتەوە سەرجەم یاریەکان توانی play بکەی وەروە شوێن USB هەیە بە console ەکان هەموو نوعیە دەچێت زۆر زۆر شتێکی جوان. ئەو ڤیدیۆیە زیاتر مەبەستمان لەوەیە کەوا بەو کەسانەیە حەزیان لێ دەست بە collector ی بکەن ببنە collector بەو کەسانە حەزیان لێیە ڕۆبۆتی کۆکەنەوە بە تایبەتی ئەو ڕۆبۆتانەی کەوا لە فیلمەکان و لە یاریەکان وەرگیرایە چەند نمونەیەکتان پێ نیشان دەدەم شتی زۆر جوانیان هەیە. R2-D2 لە Star Wars ی زۆر زۆر جوانە هەیکەلێکی جوانی هەیە ڕۆبۆتێکی جوانە وەروەها BB مان هەیە BB ئەوەش لە Star Wars یە ڕۆبۆتێکی زۆر جوانی سەگمان هەیە hammer ەکەی Thor یشمان هەیە بێگومان ئەو GameCube ە سەرجەم یاریەکانیان وەکو memory یەکی گچکە یاخود فلاشێک لە ناویدا خەزن کرایە توانی سەرجەم یاریەکان لە بۆ خۆتان ئەنجام بدەن سعری زۆر زۆر مناسبە و جگە لەوانەش ڕۆژانە یاخود هەفتانە بابەتی نوێیان لە بۆ دێ هەم بابەتی ڕۆبۆتەکان و هەم بابەتانە دەتوانن بێن سەردانیان بکەن ئاگدار بن بزانن چی نوێ هەیە شتێکی نوێیان بۆ زیاد بووە لە پاش یەکەم console ی video game کە دروست کرا لە ساڵانی پەنجایەکان ئەوە لە شەستەکان یاخود لە حەفتایەکان دروست کرا واتە دووەم console ی ڤیدیۆ یارییە کە دروست کرایە لێرە بەدەست دەکەن ئەوەش بە هەمان شێواز console ێکی دیکەی یابانیە لە سەرەتاکانی دروستبوونی video game ە console ێکی زۆر زۆر جوانە لە بۆ collector ەکان زۆر زۆر گرینگە. بێمە سەر دنیای Nintendo زیاتر console ی Nintendo 64 یان هەیە بە نرخەکی زۆر زۆر هەرزان و باش لێرە action figure ەکی Tekken مان هەیە چەند console ەکی دیکەی Nintendo ی و ئەو ماسکەم زۆر زۆر بەدڵە LED یە و دەکرێت بشگۆڕدرێ بەردەوام دەتوانین یاری Nintendo Switch یان هەیە Switch ە نوێیەکان یاریی کۆنی خۆت هەیە دەتوانین بێ بیگۆڕیەوە و چەند console ی دیکە و چەندین یاریشمان هەیە یاریە cartridge ە کۆنەکانە ئەوانە ئی Nintendo ینە Nintendo 64 ئەوانەش ئی Super Nintendo یە زۆربەی یاریەکان لایان بەدەست بەتایبەتی یاریە بەناوبانگەکان لێرە بەدەست دەکەن بینە ئێرە لێرە دەینە سەر سەردەمی 3DS یەک لەو یاریانەی کە دەمەوێت عەرز بکەم لە بۆتان Street Fighter ە شێوەیەکی 3D هەیە چونکە console ەکە بەخۆی ناوی 3DS ە ئەگەر تەمشای کەین لە هەموو لایەکان ئەها شێوەیەکی 3D هەیە یاری دیکەی Nintendo مان هەیە خەزنی PlayStation مان هەیە ئاوڕێن دەزانم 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 زۆربەتان ئەو شتەتان بینیوە شتێکی زۆر زۆر نازدارە خەزنی PlayStation یەکی پێویستە هەربی لەبەرەوەی لەبەر لە سەرەتا تا کۆتایی ناتوانانی یاریەک بکەی پێویست بە خەزنی هەیە ئەوە save ی مەبوو ئێستا هەموو شتێک بوویتە cloud بەڵام ئەوە save ی مەبوو بۆ ئەو کاتە ئەوەش مەجموعە console ەکی بچووکی زۆر زۆر جوانە ئەوە لە بۆ جەماعەتی collector ی ئەوانە هەمووی console ی نایابن یعنی هەمووی کار دەکە هیچ مشکلەمان نییە زۆر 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 جوان console ی زۆر جوانی بچووکمان هەیە هاوڕێیان خۆشەویستان با باسی چەند console ێکتان لە بۆ بکەم console ە گەورەکان کە ئێستا لێرە بەردەستە Sega تان لە بۆ باس دەکەم وەروەها جەماعەتی ئەوانەی حەزیان لێیە ببنە collector ی PlayStation سێی PlayStation دووی مۆدێلی زۆر جوان لێرە بەدەست دەکەوێت من بەخۆم زۆر زۆر حەزم لێیە Xbox ەکەم هەیە PlayStation یەکم هەیە بەڵام PlayStation دوو سێ حەز دەکەم کۆیان کەمەوە لێرە چەند نمونەیەکی جوانتان پێ نیشان دەم ئێستا Sega مان هەیە console ی نازدار ئەوە تەقری ئەوە یەکەم console ە تا ئێستا لە ژیانم یاریم پێ کردووی بەو بەو console ەی دەستم بە یاریکردن کرد پێم وابی ئەوە بوو ئەو Sega یە بوو شتێکی زۆر زۆر جوانە Mega Drive دووە 16 bit ە هەم console ێکی جوانە و هەم پێویستە جەماعەتی ئەوانەی collector چەند console ێکی دیکەمان هەیە لێرە لێرە سەعاتێکی زۆر زۆر جوانمان هەیە ئەوەش Funko یەکی زۆر جوانمان هەیە پۆپ ئەو Pop Funko یانە جەماعەتی PlayStation ی کۆن PSP ئەو PSP م هەبوو کاتی خۆی یاری پێ دەکرد فیفا پێ دەکرد یا PS م پێ دەکرد ئەوەش PS Vita کاتی خۆی سۆنی لەو زۆرە console ە handheld انەی دروست دەکرد وەکو Nintendo ی لێرەش چەندین console ی دیکەمان هەیە مەسەلەن PlayStation دوومان هەیە کەپسی هەمانە. فاتەکەی کۆنەکەی ینی ئەوەی کە دەرچوو یەکەم جار ئەوە لەو نوعەیە و Sega مان هەیە ئەوەی تازە کە پێم نیشاندان بە کارتۆنەکەیە وەک کارتۆنیان زۆر زەبەلاح و جوانن. و لێرەش چەند نمونەیەکی Pop Funko یەکانمان هەیە ئەو Pop Funko یانە تەلەفزیۆنێکی کۆن ئەوە لە فرۆشتن نییە بەس لۆ جوانیە مێژووکی زۆر گەورەی هەیە پێم وابی ئەوە تەلەفزیۆنە کۆن کۆنەکانە سەرەتای دروست بوونی تەلەفزیۆن ئەوانەیە PlayStation سێیەکی زۆر زۆر جوانمان هەیە هاوڕێیان سپیە کارتۆنیشی لەگەڵە زۆر زۆرم بەدڵە لەوانەیە دانەیەک لۆ خۆم پەیدا بکەم لەو جۆرەی. PlayStation یەکمان هەیە بە کەپسی کە کارتۆنەکەشی لەگەڵە شتێکی زۆر زۆر جوانیشە. قسەی ناکەم هەتا دەنگە دەڕوا نزام حەزتان لێیە. ئەم یادگاریم لەگەڵ ئەو دوو دەنگەی هەیە هاتنی لۆگۆیەکەی سۆنی و هاتنی لۆگۆی PlayStation ی ئەوە یەکەم لۆگۆی PlayStation ی هاوڕێیان بە شێوەی 3D دروست کرا لەسەر console ی PlayStation 1 نووسرا PS1 هاوڕێیانی خۆشەویستم PlayStation 1 ێکی زۆر زۆر جوان بۆ کەسانی کە تاوە کەسی نایان بینی شاشەشی لەگەڵم ئەوە هەر سۆنی خۆی دروستی کرد و یەکێک لە یارییە دڵخوازەکانی کاکە سامیمان پێکردێت دەتوانین بڵێن دڵخوازترین یاری مامە سامی Metal Gear ە gamer ی کلاسیک هیواتیان Metal Gear ە لێش زۆر کەیفیان بە هەدیۆ کۆجیمای دێت و تازە باسی ئەوم کرد کەوا DualShock ی لەگەڵە ئەوە DualShock نییە ئەنی مەسەلەن gear ەکەی لەگەڵ نییە ئەوە version ی یەکەمی PlayStation یەکێکە بڵاو کرایەوە دوایە کە هاتە DualShock ی gear ەکەی لە بۆ زیاد کرد ئێستا کە پێتان نیشان دەدەم start ئەو ئەمە وەرەزانم console ی نوێیە لە جیاتی ئەوەی لێدەم X ی لێدەم ینی start لێدەم X م لێدەدا. باسی زۆر console مان کرد زۆر شتمان نیشاندا بەڵام هەتاوەکو ئێستا یاریەکانی Play یەک و Play دوو Play سێ پێ نیشانەداین لەگەڵ هەندێک یاری Wii تان پێ نیشاندەم کە لەلایەن Nintendo بڵاو کرا کاتی خۆی دیسکی ئەسڵی هەیە ئەسڵی یانی بیلادی کە بڵاو کرایتەوە زۆر زۆر یانی دیسکی Play دوو یەکە لە جوانترین دیسکەکان شریتەکان یان بە کوردی خۆیان دەڵێن شریت جوانترین شریتەکان بەشەکتان پێ نیشان ئەوانە گەمەکانی PlayStation دووین شتی زۆر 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 جوانن یەکێک لە یاریە دڵخوازەکانم یەکسەر ئەوەی دەینم Pro Evolution Soccer ە کاتی خۆی ئەوە ناوەکەی بوو ئێستا دوای بۆ PES ئێستا بوویتە eFootball کە های وەزعەکەی بردە بەڵام ئەوانە زۆر زۆر ڕاقینە ئەو جەماعەتی PlayStation دووی کۆن دەزانن ئەوە چ یاریش چەندە خۆشە بەشی چارەم یەکێکە لە یاریە خۆشەکان و سەیری دیسکەکەی کۆن چەندە جوانە و لێرە بەدەست دەکەی زۆربەی یاریەکانی Play دوو بە نوسخەی ئەسڵی لێرە بەدەست دەکەی ئەوەش یەکێکە لەو یاریانەی کە زۆر زۆرم حەز لێ بوو SmackDown versus Raw ئەجە خەڵک بڵێن Raw بەزەنگۆ عەیبە جەماعەتی ژیری دەیبێن Raw باشە بڵێن Raw ئەوە دیسکی Play سێیە دیسکەکەیان تۆزە گۆڕی تقریبا بچووکترین دیسکە دیسکیان دروست کرد وەکو هەیکەل هەیکەلەکە لە هەرەمیان بچووک و چەندین یاری PlayStation سێش لێرە بەدەست دەکەین بەڵام ئەگەر بتانەوێت یاری PlayStation سێ بکەن بە دیسک بیکەن دەبی PlayStation سێیەکی بکڕن کە جۆکەر نەکرابێ ئەگەر نا دیسک ناکەیتەوە ئەوەش Hitman ئەوە version ێکی edition ە یعنی تایبەتە special ە زۆر زۆر جوانە بێگومان بەناوبانگترین یاری Xbox 360 چیە یاریەکانی Gears of War ە دیسکی Xbox 360 زۆر زۆر جوانە سەوزەکی زۆر زۆر جوانیان بەکارهێنا کاتی خۆی Microsoft دیسکەکانیشیان زۆر زۆر جوانە بەڕاستی. ئەوەش یاریەکانی Wii ە. دوایە سۆنی بیری کردەوە وتی باشە لۆ ئەمە پێویستمان بە gear ی هەیە so gear یان لە بۆ زیاد کرد لە بۆ PlayStation one ی کۆن وەروە لە PlayStation دووش بە ینی چۆن دەڵێ بە default لەگەڵی بوو ئەوەش controller ێکی Sega یە و من ئەوە یەکەم controller لە ژیانم کە یاری پێ کردبی. ئەگەر حەز دەکەی مۆبایلەکەت بکەیە handheld ێکی زۆر باش لە بۆ مۆبایلی Android ئەو دەستکە زۆر زۆر باشە ئەو controller ە لێرە مۆبایلەکەت دەخەیە ناوی زۆربەی یاریەکان مەسەلەن توانی Call of Duty پێ بکەی 100% زۆربەی یاریەکانی Android بۆ control توانی بکەی واگەر کۆ Android ەکەت مۆبایلەکە تۆزێک هێز و توانای باشە دەتوانی emulator ی Nintendo ی دەستدا بنێی و بۆ controller ی و تەنیا بۆ controller ی توانی یاریەکانی Nintendo ی پێ بکەی شتێکی زۆر زۆر باشە نرخیشی زۆر زۆر گونجاوە لای مامە سامی لێرە دەست دەکەوێت ئەوەش دەستکی PlayStation ە بەگشتی بانوا ئاشکار ڕەنگەوە ئەوەش controller ێکی کۆن کە ڤیدیۆیەکم هەیە لەسەری ئەوە دوای بە تایبەتی لە بۆتان بڵاو دەکەم ئەوش دەستی PlayStation five لەسەر ئەوەش ماوس و کیبۆردمان هەیە لە بۆ gamer انەی بە کۆمپیوتەر یاری دەکەن یاخود دەیانەوێت بە console بەڵام بە ماوس و کیبۆرد یاری بکەن. زۆر جار لە comment دەنووسن باشترین headphone چیە بەکاری بینین من دەڵێم باشترین باشترین نییە حەسەب ئەو سعرەیە و حەسەب مواسفاتەکەی کە دەتەوێت لە هەرزانترین نرخ و لە بۆ نرخی بەرز مەسەلەن ئێستا ئەوە 200 دۆلاریە بەڵام پێویست ناکات 200 دۆلاری سەرف بکەیت هەندێک headphone هەیە لەوانەیە نرخیان بەو شێوازە زۆر نەبی بەڵام quality یان زۆر زۆر باش بی. تەمشا headphone headphone گرینگە لە بۆ یاری کردن زانە بەس یەکەم مێشکی داک و بابت نایەشێنی دووش خۆت بە ئیسراحەت یاریەکان دەکەی جێ لە دەنگەکی تایبەت دەوێت یەک دوو headphone کە پێم وایە لە بۆ گشت لە بۆ هەمووتان گونجاوە ئەو headphone ەیە بە ناوی A10 نرخی 55 هەزارە بەڵام ئەگە بێی بڵێی ژیر ئەمنی ناردیە لایەن ژیرەوە هاتوومە لەوانەیە 50 هەزاری بتان دەنێ ئەزە سەو وەرن بە ناوی من وەرن یارمەتیتان بدەم ئەو headphone ەش ئەوەشیان شتێکی زۆر زۆر باشە لەو نرخانەیە و چەندی headphone دیکەمان هەیە ئەوە لە headphone هەرزانەکانیش بەوانەی کە تازە دەست پێ دەکەن. ئەوە OneOdio سعری زۆر زۆر مناسبە سعری چەند بوو ئەوە سعری 20 هەزارە لە بۆ دەست پێ لە بۆ جەماعەتی professional یش ئەوانەی کە خۆیان زۆر پۆی professional لە بەتایبەتی یاری وەک Fortnite و PUBG و نازانم چ دەکەن لەسەر console و لەسەر PC. ئەو headphone ە ڕاقیمان هەیە ئەوە سعری تۆزە گرانە بەڵام شتێکی زۆر زۆر باشە. وە چەندین accessory ش PlayStation 5 مان هەیە دوکانە stand و تەرتیبات و شت ئەوانەی کە حەزیان لێیە لە بۆ Xbox یش هەمانە بە هەمان شێواز. هاوڕێیانی خۆشەویستم ئەوڕۆ پێنجی شەشە نرخی ئەوڕۆی ئەو console انەی کە لە پشتمە ئێستا لەتان باس دەکەم بەڵام ئاگادار بن ڕۆژانە نرخ دەگۆڕێ واتە ئەوڕۆ لەگەڵ بەیانی فەرقی هەیە بەڵام ئەوڕۆ کە پێنجی شەشە نرخەکان بەو شێوازە. Xbox One مان هەیە 500 گێگا پێم وابوو ئەوە 270 هەزار دینارە ئەوڕۆ نرخی ئەو بینە سەر PlayStation 4 Pro ی ئەوە 300 دلار PlayStation Slim ەکەمان هەیە ئەوە سەری 350 هەزار ئەوڕۆ Slim ەکان ئەوە console ی زۆر باش و خاوێنیش. زۆربەی پارچەکانی ناو دوکانەکەمان نیشاندا هیوادارم بەدڵتان بووبی لەبیر نەکەن دوو خەڵاتمان بۆ داناون بۆ ئێوەی خۆشەویست ئەوانەی ڵایکی ڤیددیو دەکەن comment دەنووسن لە ڤیددیودات و ناوەکان ئاشکرا دەکەم دوو کەس لێوە دەتوانیت سەردانیان بکە بچێتە بازاری نیشتیمان نهۆمی ژێرەوە ڕاستە و خۆ کە دەچیتە خوارەوە ڕاستە خۆ دەیبینی دوکانی کاکە سامیە بابەتی جوانیان هەیە ڤیددیویەکی پێم وایە زۆر زۆر تێر و تەسەل بوو زۆر بابەتەکان نیشاندەوە چەندین ڤیددیوی دیکەشمان ماوە لەسەر ئەو پارچانە ئینشاءاللە بە دوور درێژی باسی پارچەکان دەکەم چەندین ڤیددیو دیکەم لە بەردەستە لەو یەک دوو هەفتەیە بۆتانی بڵاو دەکەمەوە هەر بابەتێکی دنیای video game تان ویست بڕۆن سەردانی دوکانەکە کاکە سامی بکەن بڵن لەلایەن ژیرەوە هاتوون داشکانتان بۆ دەکەن ڕاستە و خۆ لە console تان ویست controller تان ویست بابەتی retro تان ویست شتە کۆنەکان هەر بابەتێکتان ویست سەردانیان بکەن ناوی ژیر بەکاربێنن ئینشاءاللە سەردانیان بکەن بڵێن لەلایەن ژیرەوە هاتوون داشکانتان بۆ دەکەن چاوتان ماز دەکەم خۆشم دەوێن هەرەموتان تا ڤیددیوەکی دیکە بەخوای گەورەتان دەسپێرم خوداتان لەگەڵ.